بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا دێمەوە لای ئێوەی بەڕێز و خۆشەویست ئازیزانم لەم بەرنامەیە لەگەڵ هەریەکە لە بڕیار تەها هەروەها یادگار محەممەد هەوڵ دەدەین شرۆڤەیەکی تەواوەتی بکەین لە سەر کۆتاییهاتنی قۆناغی یەکەمی یاریەکانی نەیشن لیگ دەرکەوتنی ئەو چوار هەڵبژاردەی کە گەیشتوونەتە قۆناغی چوارگۆشەی زێڕینی ئەم پاڵەوانێتیە کە لە ئێستادا لەلایەن فیفاوە بە فەرمی ناسێنراوە، ئەمە جگە لەوەی هەڵسەنگاندنێکی تەواو یاخود خوێندنەوەیەکی تەواو بۆ ئاست و ڕکابەری سەرجەم هەڵبژاردەکان ئەکەین. یادگار گیان سپاس کە لەم بەرنامەیە لەگەڵمان ئامادە بووی، بڕیار جارێکیش سپاس بۆ ئامادەبوونی تۆ. یادگار حەزەکەم بە حوکمی ئەوەی پێم وابێ یەکەم جارتە لە چوارچێوەی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵمان ئامادەبی، بەڵام حەزەکەم سەرەتا گفتوگۆکەمان بە سەرنجی تۆ دەست پێ بکا لەوەی کە سەرنجێکی گشتی خۆتمان بۆ بی لەسەر ئەم پاڵەوانێتی نەیشن لیگا با سەرنجەکە وابێ تەواوکەری ئەوە بێ کە خەڵکی باسی لەوە دەکەن ئەمە پاڵەوانێتیکی دۆستانەی و یاریە دۆستانەکانە کۆکراوەتەوە هەروە پەیوەستیشی کەیتەوە بە ئاستی هەڵبژاردەکان کە چۆن لەم پاڵەوانێتیە بەشداریان کرد. بەڵێ سپاس بۆ جەنابتان هەڵبەت من ئەمەوێ ئەوە بڵێم یەکێتی تۆپێی ئەوروپا کەوتە هەڵەیەکی گەورەوە بە دانانی ئەم پاڵەوانێتیە هەڵبەت تۆ لە کاتێکا سەرەتا پێش دەستپێکردنی ئەم پاڵەوانێتیە ڕایان گەیان کە پاڵەوانتیەکەکەنەوە بۆ ئەوەی ئیتر هەڵبژاردەکان لە یاری دۆستانە نەجاتیان بێ ئەمان پاڵەوانێتیەکەکەنەوە بۆ ئەوەی هەڵبژاردەکانی ئەوروپا چ لە ئاستی سەرەوە بۆ ئاستی خوارەوە هەمویان وەکو یەک مستەفید بن هەڵبژاردە بێهێزەکان بە قوت کەن بەڵام کاتێکمان زانی ئەم پاڵەوانێتیە دەستی پێکرد لەگەڵیشیا یاریە دۆستانەکان ئەڕوا تۆ سەیری دنیای تۆپی پێکە دنیای وەرزش کە لە ئێستەیا دنیا زۆر پێشکەوتووە یانی وای لێ هاتووە یاریزانەکان فریای یاری ناکەون چ لەگەڵ یانەکانیان یان لەگەڵ هەڵبژاردەکانیان هیلاکبوونێکی زۆریان پێوە دیارە ئەمە بێتە هۆکاری ئەوی کە زوو زوو بینین چ ئەستێرەکانی تۆپی پێ چ یاریزانەکان تووشی پێکان ئەبن زوو زوو دوورەکەونەوە تۆ بێیت ئەبێ بێیت بە شێوازێک ئەم بەرنامەیە دانێی ئەم پڕۆگرامە دانێی کە زەخت لەسەر یاریزان کەم کاتەوە بەڵام ئەم بتوڵەیە زەختی لەسەر یاریزان زیاد کردووە یانی یاریزان ئەونەی فریای خولەکەی خۆی جامی وڵاتەکەی خۆی خولی یانە پاڵەوانەکان خولی دەوری ئەوروپی یا وەرەوە بۆ هەڵبژاردەکان ئەگەر یاری دۆستانە بکا یا وەرەوە بۆی کە پاڵاوتن بکا یا لەگەڵ پاڵەوانتیەکانی ئەوروپا و جامی جیهانیا بەشداری بکا فریای ئەم پاڵەوانێتیەشی هاتۆتە سەر ئەبێ فریای ئەم پاڵەوانێتیەش بکەوێ بۆ یەکێتی ئەوروپا کەوتە هەڵەیەکی گەورەوە یا ئەبوایە یاریە دۆستانەکانی واز لێ بێنایە لە بەینی هەڵبژاردەکانی ئەوروپایە یا ئەم پاڵەوانێتی هەر لە ئەساسەوە دانەنایە لەبەرئەوەی ئەم پاڵەوانێتیە هیچ ئەونەی کە من ئەم دوو ساڵە سەیرم کردبێ هیچ شتێکی نەخستۆتە سەر خەرمانی بە قوت بە قوت بوونی تیپەکان یان نەخێر شێوازێک لە شێوازی یاریکردنی هەڵبژاردەکان بگۆڕێت تەنها و تەنها ئەوەیە هەڵبژاردەکان بە پەلە پڕوزە یاریزانەکان یەنەوە ئامادەکاریەک ئەکەن و یاریەکان ئەکەن ئەمە سەرنجی منە لەسەر پاڵەوانتەکە بەڕاستی پێویستە لەسەر یەکێتی تۆپی ئەوروپا بەڵێ اعترافی پێکرا لەلایەن فیفاوە بەڵام پێویستە یعنی بەخۆیا چوونەوەیە بکا لەم پاڵەوانێتیە یا یاریە دۆستانەکان لابەرێ یان پاڵەوانێتیە لابەرێ لەبەرەوەی هەڵبژاردەکان یاریزانەکان ئیسراحەت کەن بەڕاستی. بەس یانی کاک یادگار ئەگەر پاڵەوانێتی نەیشن لیگ نەبێت هەڵبژاردەکان پشوو بەن سەرنجەکە بۆ جۆرە نا نا پشوو نابەن پشوو نایەن چونکە تۆ بۆ نموونە ئەگەر بگەڕێنەوە بۆ ساڵانی پێشوو پاڵاوتنی جامی جیهانیان هەبوو پاڵاوتنی ئەوروپایان هەبوو ئێستاش ئەبێ ئەوانە بکەن یانی هەر ئەوانە شەرەکەن لە فەراغی نەیشن زۆر باشە بڕیار با من با من ئیسراحەتی یاریزانەکان بێت چونکە یاریزان ئێستا بە تایبەتیش لە دوای هاتنی سەردەمی کۆرۆنا ئەبینی یاریزان زۆر هیلاکە یانی پێویستە تۆ یادگار هەناسەیەک وەرگری یاریزانەکان کۆرۆنا هۆکارەیان نا نا هەر خۆی تەزەخوم کردنی ڕیازە ڕۆژ بە ڕۆژ ئەبینین وا گەورە بووە یانی ببورە بۆ حەمەش کە ئەیەوێ قسە بکا بەڵام وا گەورە بووە وەرزشەکە بە تایبەتیش تۆپی پێ جەماهیرێکی ئەونە زۆری هەیە یاریزان پێویستەکە زەختی لەسەر کەم بکەیتەوە یانی تۆ بۆ نمونە ئێستا ئەم شەو باسی شتێکمان ئەکرد میسی لەم مانگی دوانزەیا پێم وابێ شەش یاری لەسەر یەک ئەبێ بکا سێ یاری لەگەڵ ئەرجەنتین سێ یاری لەگەڵ بەرشلۆنە ئەی بۆ یاریزانێک ئەمە تەواو قورسە یاری هەڵبژاردە یانی کۆتایە و تا مانگی سێ. ئەخر بۆ نموونە ئێستا ئەم ماوەیە سەیری کە چەند یاری کراوە لەسەر یەک تەنانەت لامپارد ئەمڕۆ بەڵام هەر شێوازی دوێنێ تەبعیە چۆن لە لامپارد خولا پێ نا یاریەکە نا نا زیایە ئەم پاڵەوانتیە باوەڕم پێ بکەن یانی دە من باشە بە با ڕای من منە. سەرنجی خۆم بەم لەسەر ئەمەی تۆ من ڕێک 360 پلە پێچەوانەی تۆ بیرەکەمەوانێ بۆ پاڵەوانێتی نەیشن لیگ من پێم وایە. یوفا ئەمەی کە کردووە کارێکی زۆر زۆر باشی بۆ سەرجەم هەڵبژاردەکان کردووە بۆ؟ وانیە. لەبەرئەوەی من بۆ ڕوونەکەمەوە بە شێوەیەکی زۆر دادپەروەرانە هاتووە ئاستی هەڵبژاردەکانی بۆ چوار بەش دابەش کردووە ئەم چوار بەشە مستەوای هەڵبژاردەکانی بە شێوەیەک دابەش کردووە با من بۆ ڕوون کەم با تەواوی کەم با من بۆ تەواو کەم ئاستی هەڵبژاردەکانی بە شێوەیەک دابەش کردووە سەرجەم هەڵبژاردەکانی ئاستی چوارەم، ئاستی سێیەم، ئاستی دووەم، ئاستی یەکەم لە یەک مستەوایان. ئاستی یەکەم ئەو تیپانەی کە لە ئەوروپایا لە لوتکەیا بوون و ناویان لە فیفایا لە لە دەستکەوتەکانا هەبوو لە ئاستی یەکەما دانراون لە سەرەتاوە لەگەڵ ئەو تیپانەی کە بەرەو ڕکابەری هاتوون. ئاستی دووەم بە پێی پلەی خوارتر، ئاستی سێیەم بە پێی پلەی خوارتر، ئاستی چوارەم بە پێی پلەی خوارتر. با تەواوی ببورە کەم یاکە. باسی باسی من باسی شێوازی با من تەواوی دانانەکە ناکەم. باسی تۆ گوێ تەوقیتی لە باسی منە فکرەکە ئەکەم. ئێستا پێت باسی دەڵێم. تەوقیتەکە ئەکەم. فکرەکە زۆر زۆر باشە لەبەرئەوەی بۆ؟ تۆ کاتێک کە لە ئاستی چوارەما دانرێی تۆ کە کاتێ یانەیەک لە سەرەتاوە دروست دەکەی لە ئاستی پلە پێنج یا پلە چوارەوە بەشداریەکەی هەوڵەی بگەیتە پلە سێ هەوڵەی بگەیتە پلە دوو هەوڵەی بگەیتە پلە یەک هەوڵەی بگەی بە نازناو هەوڵەی بگەیت بە بەشداریکردن لە پاڵاوێنتی ئەوروپیەکان نمونە لایپزیکی ئەڵمانی نمونە خیتافی ساڵی 83 دروست بوو ئێستا ئاخر خەریکە یانە لەگەڵ هەڵبژاردە زۆر ئێستا جیاوازی هەیە. تێدەگەیەنم لەبەرئەوە ئێستا ئاستی هەڵبژاردەی چوارەم هەموو هەوڵێگەیە هەموو توانایەکی خۆی خاتە گەر بگاتە ئاستی سێیەم. باشە یاریە دەبینیت دۆستانەکان لابەرن. دەبینیت دەبینیت یاری دۆستانە لابراوە. نا یاری لانەبراوە. دۆستانە ئەڵمانیا لابراوە لە مانگی ئەم دە دوو جارە یاری دۆستانەی کردووە ئەم چۆن؟ جارە تەحزیریەک بوو تیپەکان کردیان مانگی دە نەیان کرد. مانگی دە یاری ئەڵمانیا دۆستان بەرامبەر بە چیکیش و بە تورکیاش یاری کردووە. مانگی دە یاری دۆستانەیان کردووە چۆن؟ باشە بەڵام یاری دۆستانە دانراوە بۆم تیپە کە کۆ بێتەوە خۆ نەک ئەوەی دۆستانەیەکی فەرمی بێ. تۆ تیپێک بی. ئەخر تۆ هەر یاریەک زیا کەواتە یاریەکی زیا لە دەرەوەی ئەو پاڵەوانێتیە هەر هەر ئەکەیت. ڕاهێنەرێک بەڵام هەر یەک شت ڕاهێنەرێک با تەواوی کەم بڕیار با باش. من تازە تەواو بم ئنجا هەر ڕاهێنەرێک دە ڕۆژی لەبەر دەما بۆ بۆمە کاتێک کە پێکهاتەی ڕاگەیانووە پێکهاتەیەکی سی یاریزانی ڕاگەیانووە ئەم سی یاریزانە پاش دوو ڕۆژ ڕانان پێویستی بە یاریی دۆستانە یاریی دۆستانە بکا لەبەرئەوەی ئەم سی یاریزانە کەم کاتەوە بۆ 23 یاریزان لەبەر ئەمە یاریی دۆستانە ئەنجامدانی زەڕوورە لە قانوونی ڕاهێنان و تەدریبە ئەمە بە هەموو حوکمێ تۆ هەڵسەنگاندن کاتێ بۆ یاریزانەکەت ئەکەی لە دووری ئەخەیتەوە یا ئەیهێڵیتەوە لە پێکهاتەکە و کە یاریەکەی ببینی لە پاڵەوانێتیەکی فەرمیا لە پاڵەوانێتیەکی فەرمیا تۆ ناتوانی تاقیکردنەوە بە یاریزان بکەی لەبەر ئەوە زەڕورە یاریی دۆستانە بکا ئنجە بەمانەش بگا ئێستا ڕکابەریەکی زۆر توند لە نێوان هەڵبژاردنەکانایە لە کەوانەیەکیشا عەفوم کە بۆی کە تۆ من پێم وایە شکستی ئەڵمانیا وای لە تۆ کرد ئێستا نەیشنگ لیگ بڵێی نا نا وا من وا هەر پێش دڵنیابە لەوەی من ئەمەو پێش پێڵم. پێش پێش دەستپێکردنی ئەم پاڵەوانێتیە من هەر کە کاتێ فکرەکە ڕاگەیەنرا وتم فکرەیەکی هەڵەیە. بەس من پێم وابێ نا کاک یادگار لەبەرئەوەی لەم لەبەر سەردەمەیا ئەوەی باشە. نا لەم سەردەمەیا باش نییە لەبەرئەوەی کە یاریزان زۆر هیلاک ئەبێ. هەر هیلاک ئەبێ. بۆسە ئەگەر ئەخ نابێ. یادگار ئەگەر یاریەکان نا نا تەبیعیە بۆسە لە یانە بۆسە شا نا نا بمێنێتەوە هەفتەی تەبیعی دوو نییە یاری هەفتەی تەبیعی دوو نییە یاریەکە. تەبیعی نییە ئەگەر لەبەرئەوەی بێت کە و تۆ نەی نەی سەیری جەدوەلەکان کە ئەخر نابێ چەند بڵێی تەبیعی ڕاهێنەر نییە. چەند ڕاهێنەر لە ماوەی پێشوە لە کۆنگرە ڕۆژنامەنووسیەکان ئەڵێ ئێمە تەزەخومێکی زۆرمان لەسەرە چەند یاریزان تووشی پێکان لەبەر ئەبێ. چی؟ هەر لەبەرئەوەی پێشیشەوە هەبووە یانی ئەمساڵ نا زارو نەبوو. پێراریشەوە هەر هەبووە. ئەمساڵ ئەخر لەوەتی دەستپێکی ئەم پاڵەوانێتی nation league ە هەیە وە. ئەمساڵ یاری nation league کاک یادگار با من تێبگەیەنم مانگی دە یاری هەڵبژاردەکانە ئەمە لە لەوەتی ڕیازە سەیرەکەین بەم شێوەیە لە لە دوای سەدەی 21ەوە مانگی دوانزە یا مانگی یانزە یاری هەڵبژاردەکانە ئەمە شتێکی مەعلومە مانگی نۆ یاری هەڵبژاردەکانە مانگی سێ پاش وەستان ئێستا ئەوەستێ هەتا مانگی سێ بە هەمان ستایلی خۆی ئەچێ بەڕێوە ئەوەی کە ئەو جیاوازی دروست کرد تۆ تێبینیەوە هەبێت تەنها ئەوەیە دواکەوتنی دەستپێکی خولەکان بۆ کەمە دروست بێ ئەینا وەکو یاریزان تەبیعی کردن ئەگەر کۆی بکەیتەوانێ بە هەمووی یارییەک زیاترەکات لە کاتێکا لەو یارییە دۆستانانەیا یاریزانە ئەساسییەکانی هەڵبژاردە گەورەکان بەشداری ناکەن بە هیچ شێوەیەک. بڕۆ سەیری یاریی دۆستانەی هەڵبژاردەکان کە بزانە چەند یاریزانی گەورە بە ئەساس سەیری نەوە کە خولەک کاک یاری ئەحمەد کردووە. کە بگەڕێرەوە بۆ ساڵی نەوەتەکان سەرەتای دووەزارەکانیش باشترین باشترین شێوازی بەڕێوەچوونی خول و پاڵەوانەکان لەو سەردەمانەیا بوو. ئەخە وە سەردەمێ بۆ تۆ لەبەرئەوەی کە 24 نا هەڵبژاردە بەشداری لەبەرئەوەی کە تۆ مۆندیالی سەیری کردووە کە تیبە و نە لەبەرئەوەی گەورە کە تۆ نەبووە. دوو تەز دوو دوو شێوازی پاڵاوتنێ هەیە وەکو هەر هەڵبژاردەیەک. ئەڵمانیا بڵێن ئەوروپا تەسفیاتی ئەوروپاشی هەیە تەسفیاتی جامی جیهانیش هەیە و قاڕەکانی کەش بە هەمان شێوە. بە شێوازێکی ئەوەنگە جوان دابەشیان کردبوو کاتی پاڵاوتنی هەڵبژاردەکان زۆر جیاوازتر بوو لەگەڵ خولەکانە. ئەگەر کاتی خولەکانی وڵاتەکانیش تەسفیات هەبوایە بەو شێوازەی ئێستە نییە بەڵام ماوەی دوو ساڵە nation league هەیە من هیچ ئیزافەیەکم نەبینیوە لە پێشکەوتنی تۆپی پێی ئەوروپا. بە خۆیەوە ببینێت. بڕیار بەڵام تۆ بۆ سەرنجی ئەمساڵ خۆ بە. یانی nation league زەرورەتی من پێم وابێ زیاتریش بووە لە پار بە حوکمی ئەوەی تۆ لە سەردەمی کۆرۆنایا یاریگاکان لە هاندەر خاڵین ئەمە وا ئەکات ئێمە گەر سەیری یاری دۆستانە بکەین هاندەریشی تیا نەبێ هیچ چێژێکی نابێت بەڵام لە ئێستادا بوونی پاڵەوانێتێکی وەکو nation league و بە فەڕمی ناسناندنی یاریەکان و یاریزان گرنگی زیاتری پێیە و ڕاهێنەری هەڵبژاردنەکان گرنگی زیاتری پێیە وا ئەکات گەرموگوڕێکی تیا بێت تەنانەت لە کیشوەری ئەمریکای باشووریش ئەگەر پاڵاوتنەکانی مۆندیال نەبێت لەو قەناعەتەیان ئەوانیش لە یاریە دۆستانەکان ئەو چێژە نابەخشن ئەمە سەرەڕای کە تۆ هاندەرێ لێ دوورە چێژی ئەوەی تر کەمتر بۆتەوانێ بۆیە من پێم وابێ nation league لە ئێستادا بوونی باشترە وەک لە نەبوونی ڕاستە پێکانی یاریزان لە نێو پاڵەوانێتەکەدا زۆرە بەڵام لە نەبوونی nation league یشدا یاری دۆستانە ئەنجام ئەدرێت واتە شتێک نییە بڵێی یاریزانەکان پشوو ئەدەن ئەم چەند مانگە کە لە نێوان ئەم مانگانە کە دانرێت بۆ یاری هەڵبژاردەکانە بۆیە چ nation league بێت چ یاری دۆستانە بێت بۆیە لە نێوان ئەو دوانەدا nation league بە باشتر ئەزانم. باش ئێستا یادگار گیان با سەرنجی بچینە سەرەوەی تازە پاڵەوانێتیەکە هەر هەیە ئەوە پاڵەوانێتیەکەش کراوە با من خوێندنەوەی تۆ بزانم لەسەر هەڵبژاردەکان و دەرکەوتنیان ئایا هەڵبژاردەکان چ گۆڕانکاریەکیان تیا بوو لەم پاڵەوانێتیە کە پێچەوانەی قسەکانی تۆش هەڵبژاردەکان بەو پەڕی تامەزرۆیی و بەو پەڕی پێگاتە و بوونی یاریزان و بەشداربوون بۆ نمونە هەڵبژاردەی ئەڵمانیا چ پاریش و چ ئەم ساڵیش کە بەشداری کردووە زۆربەی ئەستێرەکانی بەشداری پێ نەکردووە. نمونە. نمونە یاری هەبووە کرۆز نەچووە یاری هەبووە نمونە کۆمەڵە یاریزانی ئەساسی نەچووە. یاریەکە. دوو یاریەکانیش. ئەخی یاریەکە. سەیری کە گەورەترین غەدر. بۆ نمونە بۆ نمونە ئەڵمانیا ئەمە دوو یاری کردووە چی تیا نەبووە؟ گەورەترین ئەخە تۆ بە دوو یاریەوە مەبەستەرەوە کاکە. ئەم دوو یاری ئەخیر یاری کاک یادگار ئەم دوو یاری ئەخیر یاری حەسم بوو ئەڵمانیا ئەڵمانیا بیبردایە تەعادولیش لەگەڵ ئیسپانیا بێنی سەرکەوتووی. لە ئەڵمانیا کراوە چونکە. کابێ قسەکەی من بوو شکستی ئەڵمانیا وای لێکرد nation league کۆتایی بێ. تۆ کاک چی برا ئیتاڵیا بەر بۆسنە ئەکەوێ بۆسنە فیرقەیە نا ئەڵمانیا بەر ئیسپانیا ئەکەوێ ئەڵمانیا بەر سویسرایەکی بەقوە دەکەوێ ئەڵمانیا بەر ئۆکرانیایەکی بە ئەڵمانیا پار بەر فەڕەنسا و هۆڵندا کەوتووە کە پار هەردووکیان باشترین دوو هەڵبژاردەی جیهان بوو. ئیتالیا بەر هۆڵندا و پۆڵندا کەوتووە. کاکە هۆڵندا تۆ لە nation league ی پێشوا هۆڵندا تەکتیکی تۆ پێی بردی بیردیتەوە. قەینا بەڵام ئەمساڵ هۆڵندا 120 پلە جیاوازییە لەگەڵ پار. چییە جیاوازیەکەی بەس کومانە. لەبەرئەوەی ئەنجامەکانێتی. بەس کومانە ئێستا ئەم دوو یارییە ئەخیر ڤان دایکی پێکان بووە. ڕاهێنەرەکە ڕۆیوە کاکە. کومان ئەو تیپەی پاری دروست کرد. ئێستا ئەو تیپە نەماوە. هۆڵندا لە پێنج یاریکە مودەڕیبە هاتووە یەک یاری بردۆتەوە. هۆڵەندای هۆڵەندای پار نییە. دوو. ئیزافەتەن بۆ قسەکان من ئیلاقەم نییە بەسەرەوەی کە من لەسەر ئەڵمانیا بڵێم نا لەسەر ئەڵمانیا ناڵێم لە چونکە بە شێوەیەکی گشتی هەڵبژاردنەکان هەمووی بەشدارییەکەن بەڵام بەڕاستی خوێندنەوەی من بۆ ئەم پاڵەوانێتیە ئەبێ یەکێتی تۆپی پێی ئەوروپا بە شێوازێکی تر ئەم پاڵەوانێتیە داڕێژێتەوە بە شێوازێک دایڕێژێتەوە یاری دۆستانە نەهێڵێ هیچ پێویست ناکا من هەڵبژاردەیەکم کاک هەیە یادگار یاریزان قانونی کۆکەم با با تەدریب نا قانون ئاخر نا با من قانونی کاک یادگار با ئێمە قسەکە قسە بکەین لەسەر واقعێکی ڕیازەیەکەین ئەی باشە برا قانونی تەدریب تۆ سی قانونی یاریزان تەدریب نییە کاکی برا ئەمە پاڵەوانێتیە تۆی باشە کەواتە کە کاسی ئەوروپا ئەکرێ کاسی ئەوروپا ئەکرێ باسی یاریزان کۆکەنەوە بچن یاری دۆستانە بکەن جا کە بچنە فرقە پاڵەوانێتیەکەوە تەشکیلەی مۆندیال ڕاگەیەنێ چەند یاریزان ڕاگەیەنێ تۆ نازانم هەر با مە چەندێک بەپرسە نازانم سی کاکە یاریزان کاک کاکە یادگار حەمەد قانونێکی ئەزانی چی تەدریبێ یەک شت براگەم ئاخر نابێ ئێمە لەمە قەت لاین. nation league ناچێتە مستەوای کاسی ئەوروپا و جامی جیهانیەوە ناچێت ناچێت تەبیعیە. هەر پاڵەوانێتیەکی دۆستانەیە دواجار تەواوە وا وا تەواوە. ڕاگەیەنراوە پاڵەوانێتی دۆستانەیە کە تۆ پاڵەوانێتی دۆستانەو هەیە چ پێویستە کا بچی یاری دۆستانە لە دەرەوەی پاڵەوانێتیە بکەی ئەچینەوە لەبەر سەر یەک بە. نا کاکە ناچیتەوە ئەمە سەر بابەت. قانونی بڕۆ کام ڕایەنەری تۆ بە شازی دانی بڕۆ بیگرە کاتێک تۆ سی یاریزان ئەخەیتە بەردەمی چ ڕێگەیەکت لەبەر دەمایە تۆ قەرار بێ خۆی حەو یاریزان پاڵەوانێتەکە دوورخەی دۆستانەیە برا. کاک یادگار من پرسیار لە تۆ ئەکەم تۆ سی یاریزانت لەبەر دەمایە چ قەرارێکت لەبەر دەمایە تۆ ئەم سی یاریزانە کەم کەیتەوە بۆ 23 یاریزان بە چ پێوەرێک کەم یەکەیتەوە نازانم بە یاری ڕاهێنەر خۆی ئەزانێت بە یاری بە ڕاهێنەر یاری خۆی بە ئەزانێت یاری ئەی ئەی چی ئەکا لە پاڵەوانێتی nation league چی ئەکا ئێ بە دانیشن نا یاری ناکەن هەر لەوێش حەو یاریزان کەم ئەکەیتەوە تو کاکە حەمەد ئێ ئەزانی چی یەک شتێ با پێ بڵێم کاکی برا ئەم پاڵەوانێتیە قەت ناچێتە ئاستی جامی ئەوروپا و جیهانەوە. نا قسەوە لە وە خۆ زۆر نمونە بە تۆ لۆ لە وە ئاستی زۆر ئەم ئەوروپا و نا ئەم جیهانایە. ئەم ئەم جامە زۆر زیا بوو دایاننا بەڕاستی زۆر زیا بە ڕەی من لەبەرئەوەی هەڵبژاردەکان هینی خۆیان گرتوە چۆن ئەمەریکای جنوبی قاڕەکانی تر سەنتەرێکی ڕێشیان گرتووە تەسفیاتی خۆیان ئەکەن یاری دۆستانەی خۆیان ئەکەن. ئەڕۆنەوە لەگەڵ نادیەکانی شاریانەکەن. دە زۆر باشە با بچینە با بچینە ئەمە زیا بوو بەڕاستی لە یەک خاڵە وەک چۆن ئەڵێی ئیجابیات هەیە سلبیاتیشی هەیە لەوەی کە سلبیات هەیە و ئیجابیات خۆ هەڵبژاردەکانی ئیجابیاتیشی هەیە ئەوروپا بەڵێ زیاتر ناو خۆیان یاریەکەن ئەی یانی تەبعەن ڕووبەڕووی ئەمە ئەمە هەڵبژاردەکانی ئەو ئەمریکای لاتین ئەمە ئیجابیاتەیە زیاتر یاری یەکێک نابنەوانێ ئەمە ئەو لەوانەیە کە ئیجابیاتەیە کە ئەزانی یوفا چی گرنگی پێیاوە تا ئەو ئەوەی کابرا ئاستی بەلجیکیەی کە هەڵبژاردەکانی ئێستا ئەوروپا لە سەرۆکی لوتکەیا یەکێتی تۆپی بێڵێتەوە. ئەوروپایە خۆی لە پێش دەستپێکردنی ئەم پاڵەوانێتیە ئیقتراحێکی کرد لە مەجلیسی یوفایە تی لەبەر ئەوەی کە لە تەسفیاتە تیپە زەعیفەکان هەمیشە هەشت گۆڵ و نۆ گۆڵ و دە گۆڵ وانەیان لێ ئەکرێ ئەمە با نەمێنێ شتێک داندرێ پاڵەوانتیە بێ یا شتێ بێ ئەم هەوڵ بین ئەم تیپە ئەم تیپانەی ئاستی خوارێ ئەوروپا بەرزکەینەوە ئەم پاڵەوانێتیە اقتراح کراوە زیاتر بە دەرەجەی یەکەم بۆ ئەوان لەبەرئەوەی خۆی تیپە تۆپەکان تیپە بەهێزەکان هەڵبژاردە بەهێزەکان هەر بەهێزن یانی تۆ تا بەیانی بڵێی ئەم کۆمەڵە تیپە لە ئەوروپایە چ لەسەر ئاستی ئەوروپا چ لەسەر ئاستی جامی جیهانی بە بەردەوامی ڕکابەریەکەن و چی لە پاڵاوتنەکانیشا هەمیشە هەر ئەوانە سەرەکەون بەڵام ئەم بیرە زیاتر بۆ ئەوە کرایەوە کە تیپەکانی ئاستی خوارەوە یەک ئەونە بە بە ئەنجامی گەورە نەدۆڕێن لەبەرئەوەی لە سەر بە قاڕەی ئەوروپان ئەوان زیاتر گرنگی بیر لەوە ئەکەنەوە ئەونەی بیر لە مەسڵەحەتی ئەوروپا و تیپەکانی ئەکەنەوە ئەونە بیر لە لە هینەکانی تر ناکەنەوە هەوڵیان نا کە ئەم تیپە زەعیفانە لە ئاستی وەکو کاکە حەمە باسی کرد لە ئاستی چوارەمەوە یەت بۆ کوێ و بۆ کوێ ئێستا سەیرەکەی لە ماوەی ئەم دوو ساڵەیا فعلەن بۆ ئەوان ئیسفادەی هەیە بۆ ئەو تیپانە لەبەرئەوەی بۆ کابرا لە تەسفیاتا مەجالی نییە ئەونە ئیسراحەت بۆ خۆی یاری کات ئەبێ هەر بیر لە لای ئەنجامەکان بکاتەوە بە ئەنجامی گەورە ئەدۆڕێ بەڵام لە پاڵۆنتێکی وەکو نەیشن لیگا نایەت لە کۆمەڵەیەکا یاری کا ئەڵمانیا و ئیسپانیا و یا ئیتالیا و یا فەڕەنسا و یا کێی لەگەڵا بێ لە ئاستی خۆی یاریەکا چوار تیپی لەگەڵایە لێکەوە نزیکن بۆ نمونە ئازەرباینجانە ئەرمینیایە سان مارینۆ یەکێ بێکەوە یاریەکەن ئەم تیپانە وردە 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 تتر بەپێی ئەو ئاستەی کە یەت بۆ یەکەم و بۆ چەنم ئەمە ئیسفادەی زیاتری واتە ئەوانی زەرەری تیا لە بوو بڕوا هەڵبژاردە ناکەم بەهێزەکان بەڵێ نابێت؟ من ئەڵێم زەرەر زیاتر بۆ هەڵبژاردە بەهێزەکان یانی تۆ هەبوو ئەڵێی بۆ لەوەی. هەموو هەڵبژاردەکان ئیسفادەی نییە؟ بابا ناڵێم بۆ زەرەری هەڵبژاردە گەورەکانیش؟ نا بۆ بڕوا بۆ ناکەم. بۆ هاندەرێکی وەکو تۆ کە هاندەری وەکو ئەڵمانیای پاش ئەو شکستە ئابڕووبەرانەی تووشی ئەڵمانیا هاو نا لە بۆ چ واڵی خۆتۆ ئابڕووبەرانەیە؟ لە واڵی خۆتۆ لە فەیسبووک کاکە هاوارەکەی حەمە. ئەڵێی یواکیم لۆف بەسەر چۆ ئیتیحادی ئەڵمانی دووری بخاتەوە ئەمە ئیسفادە نییە؟ نا. ئەمە ئیسفادە نییە کە تۆ نا. داوای یواکیم لۆف ئەکەی حاڵەتێک هاتۆتە بەردەم یواکیم لۆف نا دوور نا خرێتەوە؟ نا ئەی چی لەبەرئەوەی زانی ئیسفادەیە؟ یەک شتت پێ بڵێم وشەی بەکارهێنانی ئابڕووبەرانە وشەیەکی جوان نییە لەبەرئەوەی بۆ بۆ ئەو شکستە؟ نا نا ئەزانی بۆ؟ لەبەرئەوەی ئەگەر یەکێک ڕۆژێ لە ڕۆژان ڕیازی بووبێ یا سەیری ڕیازە بکا یا هاندەری ڕیازی بووبێ ئەبێ ڕۆژێ لە ڕۆژان چاوەڕێوە بکەی حەو گۆڵ لە ناو بەڕازیلا لە بەڕازیل بکەی بەڵام کە لە هەواڵا خۆشە بدۆڕێی بە شەش گۆڵ بەڵام کاک ئەدیا یاگەر نیە بەڵام بە دەستی بەڵام کێ دۆڕاوە بەڵام بە هەموو دەستی کێ دۆڕاوە هەموو کاک یاگەر بە ئەڵمانیا دەستی ئیسپانیا کە دۆڕاوە تۆ لە ئیسپانیا تیپێکی کە تۆ بەهێزە هەواڵێک ئەنووسی هەموو بۆ شاشە ئەڵمانیا کە تۆ هەموو ئەنووسی ئەڵمانیا بەڕازیل بەڕازیل ئا لەسەر سەرزەنشتی بەڕازیلتان کرد لەسەر بە دەستی ئابڕووبەرانە ئەڵمانیا حەوت یەک. شکستێکی ئابڕووبەرانەی نا تووش نا هات. نا کەس نەیوتوە ئابڕووبەرانە ئابڕووبەرانە زۆر ناشرینە لە وەرزشا. نا یادگار گیان وانیە بەو ئابڕووبەرانە شێوەیە بەو ئەزانی شێوەیە ئەم نیە بە شتەیە کاکە قوربان حەمە. من پێم وتی سەرەتای گفتوگۆکە کە دەستی پێکرد بەداخەوە شاڵ ئەڵمانیا شەشی لە ئیسپانیا نا بکردە لەبەر لەبەر ئەوەی ئێمە ئەزانی باسمان چیە لە نەیشن لیگ و لە نەیشن لیگ و لە هەڵبژاردەکانی ئەزانی بوو چی باسی ئێمە باسی سوود و زەرەری ئەم پاڵەوانێتیە ئەکەین ئەمە باسی ئەوە سوود ناکەین نییە تۆ لە واڵی خۆتا لە نا فەیسبوک نا نا شکستی واکیم لۆف نا دەرەخەی نا لەبەرئەوەی لە 2014 وە کە ئەڵمانیا جامی جیهانی برد دەبوایە لۆف ئەو کاتە وازی بێنایە دوو لە 2016 کە شکستی هێنا هەر هاوارمان کرد ئەبێ لۆف وا دوورخرێتەوە 18 کە شکستی هێنا هەر وتمان ئەبێ لۆف یەعنی دوورخرێتەوە. ئەڵمانیا ڤاکسینی کۆرۆنای دۆزیوەتەوانێ درک بەوە ناکەن کە نا یواکیم لۆف درک وایە بەوە ناکا ئێوە لەبەرئەوەی درک یەکێتی تۆپی پێی ئەڵمانیا لە مێژووی خۆیا کە لە ساڵی 1898 ەوە دروست بووە قەت ڕاهێنەر دەرناکا هەتا ئەو ڕاهێنەرە خۆی بەڵام واز واکیم لۆف نایەنێ. 5000 ڕۆژ و 200 ڕۆژ یان پێنج و 1200 ڕۆژە ڕاهێنەرە. کاکی برا ئەڵمانیا لە ماوەی ئەو سا لە 898 ەوە تا ئێستا لۆف یانزەیە مودەڕیبێتی لە مێژووە هیچ هەڵبژاردەیەک ئەمەی نییە ئیتیحادی تۆپی پێی ئەڵمانی یەکێتی تۆپی ئەڵمانی قەت وەکو هیچ هەڵبژاردەیەکی تر وەکو هیچ ئیتیحادێکی تر نییە ڕاهێنەر دەرناکا ئەبێ ئەو ڕاهێنەرە خۆی واز بێنێ ئەوانەی کە پێشووتر هاتوون هەمووی خۆی وازی هێناوە هیچی دەرنەکراون. ما دەچوینە سەر ئەڵمانیا گرفتەکانی ئەڵمانیا کاک یادگار تۆ گو خۆت متابعێکی زۆر باش هاندەرێکی زۆر باش چی بێ لە ئێستا واکیم لۆف ناتوانێ ئەم هەڵبژاردە جارێکی دیکە یواکیم لۆف بە بگەڕێنێتەوە. بەردەوامی پێکهاتە ئاگۆڕێ یانی یەکێ لە کێشەکانی ئەم ڕاهێنەرە لەم یاری بۆ ئەو یاری بە پێکهاتەیەکی سەرەکی یاری ناکات. مەبەستت لە داڕشتەکەی تێن یاریزانەکان؟ داڕشتن داڕشتنی. تەوزیفکردنی یاریزان، هێنانی یاریزان، دانانی پلان، ئەمانە هەمووی هەڵەی تیاکە ئەم ڕاهێنەرە. یانی تۆ خیبرەیەکی گەورەو هەیە لە 2006 ەوە ڕاهێنەری. یانی ئەڵمانیا لە 2006 ەوە بەو یاریزانانەی کە هەیبووە تێیپەڕانوە تا ئێستا پێویست بوو سێ نازناو بۆ چوار نازناو بێنێ. ئەم دوو نازناوی هێناوە یەکیان جامی کیشوەرەکان یەکیان جامی جیهانیە. لەبەرئەوە ئەم یەکێکە لەو ڕاهێنەرانەی ناتوانێت لەسەر پێکهاتەیەکی سابت بۆ دوو یاری یاری بکا. بۆ نموونە ئەم یارییە کۆمەڵێک یاریزان ئەیەنێ، یاریەکەی تر سەیرەکەی کۆمەڵێکی ترن. لەم دواییانە یان لە سەردەمی 2014 نا نا لە دوای 2014 ەوە ئیتر کە پێویستە کە ئەڵمانیا لە دوای 2014 پاشەکشەی کردووە کوڕانەر. بەڵێ بەڵێ هەر ئەبوایە ئەو کاتەی کە جامی جیهانی برد دەبوایە خۆی وازی بێنایە بەڕاستی لەبەرئەوەی گەورە بوو بۆ ئەوە تۆ لەناو بەڕازیلا جامی جیهانی و بردووە واز بێنی بەڵام ئەم کابرایە نازانێت تەوزیفی پێکهاتە بکا یانی بۆ نموونە ئەم یاریەی ئیسپانیا تۆ یاریەکی حەسمت هەیە لەگەڵ ئیسپانیا بە یەکسانبوون سەرەکەوی چ پێویستەکا سێ یاریزانی تازە بێنی یەکی دوو یاریان کردبێ لەناو دڵی بەرگری و بەرگریا یاریان پێ بکەی ئاو پێ بکەن یانی ئەمە یەکێکە لە هەرە هەڵە گەورەکانی ئەم ڕاهێنەرە یانی سەیرەکەی زۆرترین یەکێکە لەو ڕاهێنەرانەی لە ماوەی ڕاهێنەرایەتی خۆیان زۆرترین یاریزانی تاقی کردۆتەوە زۆرترین یاریزان هیچ ڕاهێنەرێک دە دە ڕاهێنەری پێشووی ئەڵمانیا بە نیوەی ئەم ڕاهێنەرە یاریزانی تاقی نەکردۆتەوە لە یاریەکانی یانی ئەمە زۆر هەڵەیە تۆ بۆ نمونە لە حاڵەتی دروستبوونەوەی تیپای باش چۆن ئەڵێی لە یاری دۆستانەیە وەرە لە یاری دۆستانەیە بارزی خۆ یاریزان تاقیکەرەوە ئەم یەت لە نەیشن لیگیشە یەت لە تەسفیاتەکانیشە یاریزانی تازە هێنێ تاقیانەکات کاکە ئەمە هەڵەیە تۆ ئەکەویتە تەسفیاتە خۆ بێ کاک یادگار یاریزان تازە نابێ نا ئەزانی چی ئەگەر یاری حەسمت هەبێ ئەمە ئیسپانیا بۆ نمونە باش یە خاڵت پێویستە تۆ بە یەکسان و سەر شوێنگرەی لۆڤ هەیە زۆر هیش هەیە کێ ڕاهێنەری فرایبۆرگ ڕاهێنەری گلادباخ کڵۆپ تۆخێل. کڵۆپ نایەت پڕۆژەی لێڤەرپوڵ بەجێ نایەڵێ. بەس یەک شتێ پێ بڵێم بەو پڕۆژەیە با هەر بۆ ئەو بێ هینیەت دوای ئەوروپا فلیک ئەبێ بە ڕاهێنەری ئەڵمانیا هانس فلیک ئەبێ بە ڕاهێنەری هەڵبژاردەی ئەڵمانیا. تۆ چی لەسەر ئەڵمانیا؟ دوای کاسی ئەوروپا. وەڵای من نازانم من سەرەتا وتی پاڵەوانێتیەکە گرنگ نییە ئێستا گلەیی لەوە هەیە لۆف پێکهاتە لە نەیشن لیگا تاقیکاتەوە لە کاتێکا نەیشن لیگ نا پاڵەوانێتی ئێستاش ئەڵێم گرنگ دۆستانەیە نییە. من هەر حەزمەکرد لەم بەرنامەیە خۆزگە بە خۆزگاتیەو خوایە ئەڵمانیا شەشی لە ئیسپانیا بکردایە تا بەرنامەکەمان بە چێژتر بوایە لەبەرەوەی بوو بە گفتوگۆی ئەڵمانیا منەوەم زۆر پێ ناخۆش بوو بەڵام با من بچمە سەر واقعی هەڵبژاردەکان هەرچەنە تۆ هیچ شتێکی واو نەوت تیا لە بەرنامەکە بەس من پێم وایە هەڵبژاردەکانی ئەوروپا سەرجەمیان گرنگیی زۆریان ناوە بەم پاڵەوانێتیە تەنانەت وەزی ئەنجیلا مێرکڵ و سەرۆکی ئیتیحادی ئەڵمانی و بێرهۆف و لۆف و دوای ئەم شکستەی ئیسپانیا هاواریان لێ بەرز بۆ بەم شکستە گەورەیە بۆی کە ساڵی 2020 یان بە نەکسێکی گەورە تووش هات کە هاوشێوەی ڤایرۆسی کۆرۆنا بێ نەکسەکان لە بەروی ئەو شکستە تەقەبول ناکرا لەبەروی ئەڵمانیا پێگاتەیەکی زۆر باشی پێ بوو بەو یاریە جگە لەوەی کە یادگار ئەڵێ من سەد لە سەد لەگەڵیم بە تایبەتی لە هێڵی بەرگرییا لۆف بێتام یاریزانی گۆڕیوە و تاقی کردۆتەوە. باشە یەعنی لە هێڵی ئەمەی بەرگری بێتام کردووە. بەرگریکاری وا هەیە ئەڵمانی بێت و لۆف ئێستەش غەدری لێ ئێس بکات و بەڵێ یاری بەڵێ پێ نەکات؟ ئێستەش بوونی هۆمێڵز زەروورە لە مونتەخەبی ئەڵمانیا. ئێستەش بوونی هۆمێڵز کاریگەری هۆمێڵز لەم تیپەیا زۆر زۆر زەروورە. ئەی ئەگەر لۆف لە ئێستایا کار بۆ ئەوە بکا کە ئەم هەڵبژاردەی دروست کاتەوە بۆ مۆندیالی 2022 ئەمە ئەمە ئەکرێ پشت ئەمە بە لۆ ئەکرێ بیبینین هۆمێڵز ببەستێ؟ ئەکرێ بیبینین ئەو کاتە ئەو کاتەی ئێمەی ئەبینین ئەچینە ئەو واقعەی کە بڵێین بەڵێ لۆف لە ئێمە وریاتر بووە لە ئێمە هۆشیارتر بوو بۆی کە تیپێکی بۆ ئەڵمانیا دروست کردووە بەڵام واقعی ڕیازە ناڵێ ئەمە تیپ دروست دەکا بۆ ئەڵمانیا لەبەروی ئەڵمانیا گرنگی بەم یاریەیە ئەعنی من لە سەد لە سەد لەگەڵ یادگارم مەعقولیەتی تیا نیە تۆ بە یەکسانی سەرەکەوی بێی ئەم مجازەفەیە بکەی ئەم کۆمەڵێ بەرگریکاری ئەعنی کوخ لەگەڵ لیدسا یعنی وێرانەیەکی گەورەیە یەکسەر بێڵسا گرێبەستی لەگەڵ لۆرێنتی کردووە بەس لۆرێنتی ئیسابە بوو لۆرێنتی ڕیاڵ سۆسیداد لەبەرەوەی بۆ هێڵی بەرگری لیدس گۆڵی زۆری لەسەر تۆمارە کرد ئەم هاتووە ئەم بەڵام ئەبێ یاریزانێکی باشێ ئەبێ یاریزانێکی باشێ بێ لێڵی بەرگریە تۆ معقولیەتی تیانی ئیسپانیا بەم کۆمەڵە لاوەوە یاری پێشوو لە ناو سویسرایە یعنی ڕاستە بەرامبەر بوونیە ناو دوو لێدانی سزا لە دەستگا بەڵام بە کۆی گشتی نەیتوانی ختوڕەیەکی تاو لەسەر سویسرا دروست کا بەڵام هات لەم یاریە ئیسپانیا بە یەک گێم یاریەکەی لەگەڵ ئەڵمانیا یەعنی ئەسڵەن بوونی ئەو ناوانەی ئەڵمانیا لەو یاریە و هاتنە دەرویان شەش بە سفر ئەمە خۆی لە خۆی وەکو بۆمب وایە تەقێتەوە یەعنی تۆ مەعقولیەتی تیا نییە خاوەنی باشترین یاریزانەکان بی ئێستا حاڵی حازر چێڵسی لە دروست بوونەوەیە. پشت بە ئەستێرە ئەڵمانەکانە بەستێ ئەستێرەی دوو ئەستێرەی هێناوە لە هافێرتس هێناوە لە لیڤەرکوزن تیمۆ ڤێرنەری هێناوە کە وردە وردە خۆی لەگەڵ ئەم تیپەیا گونجێنێ. بەس یانی پێش بشگاتە چێڵسی هەر هێرشبەرێکی تا ڕادەیەک هەر هێرشبەرێکی پشت بێ یانی من پێ دەڵێم ئەڵێم تیپەکانیش پشت بە یاریزانەکانی ئێمانە بەستن من مەبەستم لەوەیە تۆش یانی هاوڕا لەگەڵ کاک یادگار لۆف سەردەمی کۆتایی پێ هاتبێ؟ 100% لەگەڵەوەیە هاوڕام لۆف کاتی گۆڕانکاری یانی من ناڵێم ڕاستەوخۆ دوای مۆندیال ڕەنگە من ئەو تەسەوڕەم نەبێ بەڵام بیلفعل قسەکەی یادگار لە جێی خۆیەتی. بەڵام من پێم وابێت لۆف دەرفەتی یۆرۆی 2016 هاتە بەردەم نەیتوانی بیقۆزێتەوانێ مۆندیالی 2018 قۆناغی یەکەم ماڵاوایی کردووە ئێوە نەیشن لیگی پێشوو ئەمە نەیشن لیگێکی تر ئێ تۆ یەعنی چاوەڕێی چی ئەکەی کەوابێ قسەکەی یادگار سەد لە سەد کۆمەڵەکەی تەواو. ئەوروپاشی بە قوتە کاکە. 14 ساڵە تۆ ڕایەنەری کۆمەڵەکەی دوو ئەوروپیشە. دەستکەوتێ هێناوە لە کاتێکا باشترین پێکهاتەو لەبەردەما بوو. هەموو ساڵەکان ئەڵمانیا بە قوت بوو هەموو پێ دەڵێم ساڵەکان. یەعنی باشترین پێکهاتەو لەبەردەما بوو هەموو دوو ساڵەکان. دەستکەوتێ هێنا من دەستکەوت بەڵام نییە ئەم بۆ لۆف. ئێستا ئەم کۆمەڵە یاریزانەی ئێستای هەڵبژاردەی ئەڵمانیا من پێم وابێ پێویستە ڕاهێنەرێکی دیکە بێت کە بە شێوازێکی پلانێکی جیاوازتر بیانگونجێنێت. تەنانەت ناگلیزمانیش یەکێکە لەو ڕاهێنەرانەی کە ئەتوانێت قیادەی ئەڵمانیا بکات بەڕاستی. چونکم ئەگەر سەرنج بەین لەسەر ئاستی هێڵی بەرگری ئەگەر زیاتر ورد بینەوانێ باستان لەسەر هەتا ئێستا یاریزانێک کرد نەیتوانیوە کێشەی هێڵی بەرگری چارەسەر لە بکات. مۆ یانی لە دوای مۆندیال ئەم کێشەی هەیە لە ئەڵمانیا بەڵێ. بەتایبەتی بەرگریکاری باڵی چەپ. کاکە من یەک نموونەوە پێ ئەڵێم جۆناسان تایەگەیەنێت لە لێڤەرکوزن خۆی ئیحتیاتە. لێڤەرکوزن. هەر ئیحتیاتە نایخەنە ناوەوە. ئاخە یەک شتێ کاک یانی من تۆ لە ئەمەیە ئەڵمانیا کردووتە بە ئەساس کاکە بۆ خاتری کا خوا نازانێ شەق لە بەس تۆ بەڵا. کاک گۆسینزی یادگار ساوە بوو باوەڕ کە شانسی. نازانێ شەق لە تۆ بەڵا بەڵام خوا. یەک یەک حاڵەت لێ من لێرە ئەوەی کەیبینم یانەکانی ئەڵمانیا ئەکادیمیەکانی یانەکانی ئەڵمانیا لێ پێگەیاندنی بەرگریکاری زۆر باش بۆ هەڵبژاردەکە سەرکەوتوو نەبوون. بەخوا زۆر یاریزانی باش هەیە کاکە لە ئەڵمانیا وەکو؟ بەخوا هەیە زۆر هەیە یانی تۆ خۆ من سولی ئێستا یاریەکا لە نازانم بۆ ببژێرم یەکە سولی بە یەکە. یاریەکا لە بایرن مونخ پشتی پێ نابەسترێت کوخا وەکەی کە باسی کرد لە لیدز لیدز کاک ئەو ئەزانی هەڵبژاردنە چی ئەو یانەیە کاک نییە کە ئێستا کاک بڕیار کاک یاریزانەکانی بڕیار بۆ نمونە تۆ با وەڵای من حەز ناکەم هەموو سەرنجەکە بخەینە سەر ئەڵمانیا نا بەڵام ئاسایی لەبەری هەڵبژاردەیەکی بەڵام دیارە. لەبەرەوەی کە تووشی ئەم شکستە گەورەیە بووە ئەڵمانیا ئەم ڕا ئەم ڕاهێنەرە ئەتوانێت هەر تەنانەت بە بەلاکانی خۆی بەو یاریزانانەی کە لە باڵەکان یاریەکەن ئەتوانێت بەرگریەکی باش کا نەک ئەمانە تۆ بێنیت لە یاریەکا دوو یاری کردووە کە یاریزانێک دوو یاری بکا بیهێنی لەگەڵ ئیسپانیا تۆ داینەی بڵێ من یاری ماکس بەمە لە ناکەم لە ئایندۆڤن یاری یانی ئەمە کردووە هەڵەیە یانی تۆ دروستە ئەکەویتە لەسەر ئاستی هەڵەیەکی هێڵی وا بەرگری گەورەوە تووشی شتێکی وابی موشکیلەیە ئێستا کارەساتە بۆ لۆف نازانێت چۆن ئەم تیپە ڕێخاتەوە بۆ کاسی ئەوروپا تۆ کاسی ئەوروپا و لەبەردەمایە فەڕەنسا و پرتوگالێ لەگەڵا لە یەک کۆمەڵایی یانی با یاریەکانیشی لە ئەڵمانیا بکەی بەس ئەمە حاڵی تیپەکە و بێ بێ چی بکەی یانی بۆیە من پێم وایە ئەم ڕاهێنەرە پێی نەماوە یانی شتی پێ نیە تەقدیمی بەس من پێم ئەڵمانیای وابێ هەر بکات. ڕاهێنەرێکی دیکەش بێ قورسە لێستا هێڵی بەرگری هەڵبژاردەی ئەڵمانیا دروست بکاتەوانێ. باوەڕکە یاریزان هەیە توانێ دروستی کاتەوە بەڵام ئەم ڕاهێنەرە یانی ئەمە جگە نازانم لەوەی لە فەلسەفە زۆر ئاستی لێیە سەرەڕم فەلسەفە لێیە. سەرەڕم ئەڵمانیا لە دوای هێرشبەر لە دوای گۆ لە کڵۆسەوە سەرەڕمی نەماوە لە لە دوای کڵۆسیش. گۆمێزیش تا ڕادەیەک توانی ماوەیەک لە سەرکردایەتی دوای هێڵە بکات. باوەڕکە لە دوای میرۆسلاڤ کڵۆسەوە ئەڵمانیا هەمیشە هەر لەوەتی دروست بووە هەتاکو کاتی کڵۆسە بە بەردەوامی یاریزانی گۆمێز لەگەڵ سەرەڕم مۆلەر نەبووە ئەیان بەڵام توانی ئێستا نا تەواوکەری یەکتر ئێستا بن نییانە. بە تایبەتی لە تۆوە بەرزەکانا و بەڵێ وەنیە ڕاکێشانی. تەنانەت پیکن پاوەریش ئەمڕۆ تەسریحی یاوە ئەڵێ پێویستە کا مۆلەر بەرێتەوە بۆ هەڵبژاردەی ئەڵمانیا چونکە زۆر زەرورە من پێم پێویستە. وایە کرۆس زۆر دەمێکە لێ بۆتەوە. چونکە من ئەگەر سەرنجی یاریەکەی ئیسپانیا بەین یەکێک لەو سێ هەڵانەی هێرشبەر یاری کردووە. یەکێک لەو هەڵانەی کە ئەم ڕاهێنەرە هەموو کاتێ ئەکەوێتە ناوی هێنانی کرۆسە یانی کرۆس زۆر زیایە بۆ ئەڵمانیا. هیچ ئیزافەیەک لە خەتی ناوەڕاستی ئەڵمانیا بەڵام ناکات. تا ڕادەی هێڵی ناوەندی خراپ نیە یانی بە هەر جۆرێک ئەخ سەیری کەی کاکە تۆ هێڵی سەیری کە ناوەند با توانی باشە هێڵی بژاردەی ناوەندی باشی خراپ نییە ئەی لەبەردەستایە بۆ ناتوانێ یارمەتی هێڵی بەرگری گرۆتسکایە با کە نەتوانێ گۆندۆگانە. کە نەتوان کە نەتوانێ کە نەیەڵن شەش گۆڵی لەسەر بکرێ کاکە. ئەخ زیاتر ئەو حاڵەتە گەشتە بڕیار هێڵی بەرگریەکە کە زۆر سەرنجی ئەخ بکرێ خۆ خۆ بێ زۆر یاریزانی نابێ ئەبێ بۆیە من یاریزانی پێم هێڵی وابێت ناوەندیش یارمەتی ئەگەر دەرێ بۆ ئەگەر هەر بۆ هێڵی سەرنج یاری بەرگری. ئیسپانیاش بدەین گنابری یاری کردووە لیرۆسانی وێرنەر واتە هەرسێکیان لەو هێرشبەرانە زیاتر لە باڵەکانە سەرکەوتوون لە تاوان. ڕووماڵکردنی سەرەڕم و ناوچەی سزای بەرامبەردا ڕاستە. ناتوان ڕۆڵێکی یانی لێرەشدا ئەڵمانیا لە ڕووی دروستکی سەرەڕمەوانێ پاشەکشەی کردووە یانی بەڵێ نەگەر تەنها بەڵێ لۆف بەڵێ بێ بەڵێ کێشەکە بەڵێ. بە کۆی نا گشتی ئاخر ئەڵمانیا لە نا پاشەکشەیا کاکە بووە. کاکە ئاخر کێ ڕاهێنەرە؟ کێ بەرپرسە لە باشە یانەکان کێ کە دروستی بەرپرسی نەکەن یەکەمە لە تیپەکە؟ یانەکان دروستی نەکەن لۆڤ ئەتوانێ ئەمە دروست کات؟ چۆن چۆن یانەکان یانی ئەکادیمیای یاریزانی یانەکان باشی دروستی تیایە نەکەن کاکە چۆن چۆن پێشتر چۆن دروستیان نەکردووە؟ چۆن پێشتر یاریزانیان بۆ ئەی هەڵبژاردەی ئەی ئەڵمانیا دروست هەڵبژاردەی کردووە؟ ئۆڵۆمپی ئەڵمانیا بۆ ونگە بەهێزە لاوانەکەی 21 ساڵەکانی بۆ ونگە بەهێزە ئەی 19 ساڵەکانی بۆ ونگە بەهێزە یانی بۆ ناتوان سوود لەمانە وەرگن تیپێکیە بوو کاسی ئەوروپای بردن من یەک یاریزانم نەبینی بێنێ بۆ منتەخەبی کەس یەکەم هەیە یاری لە پێ سەرە بکات. ڕمی یانەکانی ئەڵمانیا یان لە ئەوروپای یاری بکات و غەدری لێ بکرێت لۆڤ نا نا بانگێشت نەکات؟ غەدر یانی ئەزانی چیە کاکە. کاکە بڕیارە بێر یەک شت بزانین ئەم لە تەوزیفکردنی یاریزانە زۆر هەڵاکە یعنی زۆر جێگە گۆڕکێ بە یاریزانەکە زۆر زۆر جێگە گوڕکێ بە پێکاتە ئەکا یعنی فەلسەفە بە پلانەوە لێیە یعنی هەندێک شتەکە زۆر زیایە بۆ ئەڵمانیا سسیری یاری شێوازی یاریکردنی ئەڵمانیا کە زۆر ئەڵمانیا جاران ئەڵمانیای جاران کە کۆرناڵ دروزە بوو کە تۆپی سابت دروزە بوو تۆپی جێگر ترسناکترین هەڵبژاردە بوو لە جیهانا کاکە ئێستا تیپەکانی تر ترسناکن بۆ سەر ئەڵمانیا خاڵی بەهێزی چی خۆی بۆ بۆتە خاڵی بەڵێ لاواز ئێ ئێستا. ئێ ئێستا ئەوەیە یانی ناتوان سوود لە تۆپێکی هەوایی وەرگرن ئێستا یانی ئەڵمانیا ئەمە قسەی ئەمە خۆمان کرد ئەمە دەستت خۆش بێ. بەڵێ ئەمە ئەمە کێشەکانی ئەڵمانیا بچینە بەڕاستی. سەر ئیتاڵیا. وەڵا ئیتالیا من پێم لە وایە سەردەمی ڕۆبەرتۆ مانچینی ئیتاڵیاکە جیاوازە لە ئیتر. پاش هاتنی لەگەڵ ئەوەی من پێم وایە مانچینی ئەوپەڕی دڵسۆزی خۆی ئەوپەڕی ئیتاڵی بوونی خۆی سەلمان لەبەرئەوەی مانچینی دەستبەرداری مووچەیەکی زۆر باش بوو لە زنت سان پترسبۆرگ، جگە لەوەی کە خودی خۆی مەرجی هەڵوەشاندنەوەی گرێبەستەکەی بە ئیتیفاقیە لەگەڵ زینتا کەم کردەوانێ خودی خۆی ئەو مەرجی هەڵوەشانەوەی گرێبەستەکە تەنانەت ئیتیحادی ئیتالیەوەشیان بۆ نەکرد بەڵام ئەو خەونی گەیشتنی بە هەڵبژاردەی ئیتالیا هێنایە دی بەوەی کە ڕانەراتی ئەم هەڵبژاردەیە وەربگرێت لەگەڵ هاتیش مانشینی زۆر دڵسۆزانە کاری لەگەڵ ئەم هەڵبژاردەیە کرد کام یاریزانەی باش بوو یانی ئەوەی یادگار کە وتی تێبینی هەبوو لەسەر ئەڵمانیا مانشینی ئەوەی نەکردووە زۆرترین یاریزانی تاقی کردۆتەوە بەڵام چۆن کاتێک یانەیەک یاریزانێکی باشی دەرەکەوێت سەرکردایەتی تیپێکی کردووە لە ئیتالیا بۆ لە نمونە کاپۆتۆ گۆڵەکانی ساسۆلۆی تۆمار کردووە هاتووە دەرفەتی کاپۆتۆی یاوە. ساسۆلۆ دووەمی ڕیزبەندی خولی ئیتالیا هاتووە بێراردی بانگ کردووە بۆ هەڵبژاردەی ئیتالیا تەنانەت بەپێی لۆکاتێلی. ئا لۆکاتێلی عەینەن شێوە یانی بەپێی ئەنجامی تیپەکان لە هەر بانگهێشتکردنێکی کۆکردنەوەی یاریزانەکانی ئیتالیایە پشتی تەواوی بە ڕیزبەندی بەستووە لە خولی ئیتالیا لەوەی کە یاریزانی ئەو یانانەی بانگ کردووە کە لە ڕیزی یانە لە ڕیزبەندی پێشەوەی یانەکانی ئیتالیان یعنی ئەمە زۆر زۆر گرنگ گرنگ بۆ بۆی و کاریگەریشی بەسەر هەڵبژاردەکەوە دەرکەوتووە جگە لەوە دەرفەتدان بە یاریزانی لاو لە کاتی گونجاوە لە نمونە یعنی ئەم دوو یاری کۆتایی کە ئەنجامی یاوە دەرفەتێکی تەواوی یاوە بە باستۆنی ئەکێربیش کە لە وەرزی ڕابردووە ئاستی لەگەڵ لازیۆیا باش بووە یعنی بۆ نمونە ڕۆمانیۆلی کاپتنی میلانە ئەنجامی میلان باشە بەڵام مانچینی گوێی نەداوە بۆ خراپی ڕۆمانیۆلی لەبەر چاو گرتووە لە دوو یاری گرنگا بەرامبەر پۆڵندایە دو دوایی بەرامبەر بۆسنە کە گرنگی یاری بۆسنە کاڵێم گرنگە گرنگە بۆ ئەوی کە بە بردنەوە سەرەکەوێ ئەوەیە گرنگەکەی نا من لەگەڵ یادگارا تەواو یعنی بۆسنە مستەوای هەڵبژاردانەی نییە بەزی تر لە پاڵاوتنی پێشووە بۆسنە گەیشتووە بەم ئاستە کە پلەی یەکەمی لە دووەما هێناوە هەقی خۆیەتی گەیشتۆتە ئەم ئاستە دواتر ئێستا گەڕێتەوە شوێنەکەی خۆی کە ئەو مەرکەزەیە کە یوفا لە ئەسڵیا بۆی داناوە لەبەر ئەمە تەبادولاتێکی باشە بۆ هەڵبژاردەکان بەڵام مەبەستم لە چییە مانشینی دەزانێت دەرفەت بە کێیە لە یاریکردنە یعنی گرنگی دوو ئیتالیا یاریزانی من هەستەکەم ئێستا یاریزانێکی زۆر زۆری هەیە ئیتالیا یعنی سەیری خولی ئیتالی کە یانەکان زۆربەی یاریزانە ئیتالیەکان یعنی جێدەستیان دیارە لە یانەکانە یانی زۆرترین یاریزانیان دروست کرد یانی ئێستا ئەو باسی یەدەگی ئەوە یارمەتیدەرێکی باشە بەڵێ ئەو قسەیە من ئەڵێم لە ئەڵمانیاوە نییە بە شێوازی وەکو ئێستا تۆ تۆ باسی ئەوە کرد یادگار ها وتت تا وتت تا ئەتوانێت زۆر سوود لە یانەکان وەرگرێ بۆ ئەو یاریزانانە لەبەرئەوەی بۆ نمونە یانەکانیان دەرفەت بەم یاریزانانە یان یاریەکەن بۆ لەم سەردەمی کۆرۆنایە بە تەواوەتی یانی تۆ ناتوانی وەکو پار و پێرار و ساڵانی پێشوو بە یەک پێکهاتەی سەرەکیەوە بیگری بڵێی من هەموو یاریەک ئەمانەی نەکەم ئیحتیاتەکانم قەینا جار جار ئاخەمە ناوە ئێستا بە حوکمی کە بووە بە پێنج بەدل بە پێنج گۆڕانکاری ئیجباریە زیاتر دەرفەت دەی بە گەنجەکانیش لەبەر ئەوەی بۆ لەبەر ئەوەی کە بتوانێ یارمەتی تیپەکە و با بتوانێ یارمەتی ئەستێرەکانێ با پشوێک وەرگرن بەڕاستی چونکە هەموو یانەکان ئێستا لەم کێشەیان لەم لە کۆرۆنایە بەڕاستی ئەم کۆرۆنایە سەری لە هەمووی تێگاوە بەڵام ئەمە دەرفەتێکی باشە ئەم کۆرۆنایە بۆ دروستبوونی ئەم یاریزانانە بەڕاستی یعنی بۆ هەر ئەو دەرکەوتنی ئەم تای ئەو یاریزانانە. تای کە یادگار باسی کرد ئێستا ئیمێرسۆن لە چێڵسیە هەموو یەک یاری یاری کردووە ئەم وەرزە یاریەکیش بە یەدەگی بەشداری کردووە واتە دوو یاری لە کۆی سەرجەم یارەکانی چێڵسی باشە بەڵام ئەم هاتووە ئەزانێ هەڵسەنگاندنی بۆ ئاستی ئەم یاریزانە کردووە هێناوێتی لە ئیتالیا چ لە بەرامبەر پۆڵندا چ لە بەرامبەر بۆسنە ئیمێرسۆن یەکێک بووە لە باشترین یاریزانەکانی ئیتالیا کاری دڵسۆزانەی مانچینی وای کردووە ئیتالیا بگەڕێتەوە لوتکە ئەینا ئەگەر بە پێوەری تاک یاریزانەکانی تا یانی گرنگترین خاڵی مانچینی ئیتالیا گێڕاوەتەوە بۆ یاری بە کۆمەڵ بۆ پاش ئەوەی سیزاری براندێلی بوو بە ڕاهێنەری ئیتالیا، هاو ئاستی تاکی لە ئیتالیایا دەرخست، پشتی بە هەڵسەنگاندنی تاکی یاریزان بەست. یانی لە سەرجەم یانی یاری بە کۆمەڵ لە ئیتالیایا نەما ئەمە ئیتالیای یانی زۆر کەس من من بەرنامەم لەگەڵ لەگەڵ زۆر هاوڕێمان کردووە لە بەرنامەی دەرەوەی یاریگایە کە وەسفی پراندێلی کراوە بۆی کە ئێستا یاری ئیتالیا خۆشە و یاریی بە چێژەکە و یاری هێرشبەریەکە من هەر ئەو کاتیش ڕەخنەمە بوو ئیتالیا یاری بە چێژ و یاری ئەوەی ناوێ ئیتالیا توانای تاکی ناوێ دەرکەوێ. ئیتالیا یاری داخستنیەوێ و یاری تەکتیکیەوێ. ئە بەمە ئیتالیا ڕێگەخرێتەوە. مانشینی هاتووە ئەم کارەکا. ئێستا هەنگاوەکە سەرەتایەتی. بەڵام تۆ گرنگە لە پاش نەگەیشتن بە مۆندیال لە پێشتری کەوەی کە دوو جار لە قۆناغی کۆمەڵەکانی مۆندیالا سەر نەکەوتووی لەوەی کە لە نەیشن لیگێکا بەشداری کردووە ڕکابەری پرتوگالی کردووە لەگەڵ پرتوگالا نەوتوانیوە بگەیتە قۆناغی داهاتوو دوای پرتوگال بووە بە پاڵەوان ئێستا هاتووە بگەیتە قۆناغی چوارگۆشەی زێڕین ئەمە خۆی لە خۆیە هیوایەکە بوژانەوەیەکە بە تۆپ پێی ئیتالیای بەخشیوە مانشینی من پێم وایە ئەنجامی ئیتالیا تەنها و تەنها جێدەستی مانچینیە مانچینی دەزانێ بژاردەکانی بەردەمی کێن و ئەو یاریزانانەشی کێن جێگەی متمانەی مانچینین بۆیە ئیتالیا گەیشتۆتەوە بەم ئاستەی ئێستا لەگەڵ ئەوەی پێم وایە هێشتا ئەوە نییە کە ڕکابەری پاڵنتەکان کا بەڵام تۆ دەبێت هەنگاو بە هەنگاو بۆی بڕۆی تا ئەوەی ئەم شکستانەی پێشوو با من پێی بڵێم ئەو نەکسانەی پێشوو کە با یادگار لاشی دڵ موتمەئین بێ لەوەی کە ئابڕوبەرانە بوو بۆ ئیتالیا دوو جار لە قۆناغی کۆمەڵەکانا سەرنەکەوی و لە تەسفیاتی مۆندیالا بەرامبەر بە سوید سەرنەکەوی ئەمە ئەوپەڕی ئابڕووبەرانە بوو بۆ تەئریخی تۆپی پێی ئیتالیا، واتە ئەتوانین ئەمەش وای کرد گۆڕانکاری ئەتوانین تەواوەتی بڵێین بکا. ڕۆبەرتۆ مانچینی توانی هەڵبژاردەی ئیتاڵیا دروست بکاتەوە جارێکی بە دیکە. باشترین شێوە لەو لەو ئیتالیایە توانی باشترینی ئیتالیا دەربکا، بەڵام بۆی کە بڵێم ئێستە ئیتالیا باشترینە و بەرەو باشترین ئەچێ نا من ناتوانم وا بڵێم. لەبەرئەوە بەس جارێ ماڵ مانچینی توانیویەتی باشترین بۆ ئیتالیا بکا، بەڵام ئایا بەم پێکهاتەیە بە کوێ دەگا ئەوە من داهاتووی پێم وابێت سەلمێنێ. یانی متمانەیەکی زۆری بەخشیوە بە یاریزانەکان ناتا ئەخ من یەک پێت پێم وتی ڕاهێنەر لەسەر کاکە ئاستی تاک ڕاهێنەر بژاردەی یاریزانیشی بژار نەکردووە. ئاخ ئەوەیە پێ ڕاهێنەری هەڵبژاردە دایمە بژاردەی قورسە یاریزانی زۆر زیا ڕاهێنەری زیرەکانەیە. هەڵبژاردە زۆر جیاوازترە لەگەڵ ڕاهێنەری یانە یانی تۆ یانە ئەتوانی کوێ و چ هێڵێکێ لاواز بێ بچی یاریزانی بۆ بۆ بکڕی بکڕێ بیێنی گەر بەڵام دارایەکە. هەڵبژاردە بێ بیدۆزیتەوە ئەبێ بزانی چۆن ئەو یاریزانە ئەهێنی ئێستا بۆ نمونە ئەگەر باسی یاریزانێکی کرد دوو یاری یاری کردووە بەڵام هێناوێتی لە ئیتالیا ئەوە بەڵام بۆ نمونە من باسی جۆناسان تا ئەکەم ئەم نەک یاریەک و دوان و سیان دە یاری دوانزە یاری سوودی ئەم یاریزانەی هێنا هیچ ئیزافەیەکی بۆ ئەڵمانیا نەکردووە هیچ پێویستەکات تۆ ئیتر هەر بیێنی تۆ چ پێویستەکات تا ئێستاش من ئەمە متمانەی وەکو بێتێ لە وەسفێ دوای بۆ دوانزە مانچینی سیانزە کردم. یاری ڕاست. ئێ من نا ئەڵێم بژاردەکەی مانچ. ئەڵێم ئێ ئێ من ئەڵێم ڕاهێنەر خۆی زۆر گرنگە ڕاهێنەری هەڵبژاردەت ئەبێ بزانێ چی ئەکا کەوابێ کاکە. لۆف متابەعەی نیە ئەمە وە نا سەلمێنێ کە لۆف متابەعە نەک متابەعەی نیە. متابەعە هەر لۆف لۆف ئەزانی چی کاکە خۆی لۆف وەڵی لە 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 شێواز بە شێوازێکا بوو بە ڕاهێنەری ئەڵمانیا زۆر بە لای منەوە سەیر بوو یانی کەسێ بوو دوور لە وڵاتی ئەڵمانیا، دوور لە تۆپی پێی ئەڵمانیا، لە نەمسا ڕاهێنەر بووە، هێنایان کردیان بە موساعیدی کلیزمان داوای کرد کردی بە موساعیدی خۆی و دوایی وتی کاکە با ئەم ڕاهێنەر بێ ئیتحادی تۆپی پێی مامۆستا ئەڵمانیش ئەو قسەمان کاتە لەگەڵ نەبوو. قسەمان لەسەر ئەڵمانیا لۆف بەڵێ کرد مەبەست مەبەست یانی. گرنگ ڕاهێنەر ئەبێ بزانێ چی چی شتێک چی یاریزانێک سوودی هەیە بۆ پێکهات بۆ پێکهاتەکەی بۆ پلانەکەی بیکا. ئەمە خۆی بەلامەوە من لە ڕاهێنەری هەڵبژاردە کە جیایەکەمەوە لەگەڵ ڕاهێنەری یانە ئەمەیە بزانێ چی شتێ باشە بۆ هەڵ چی یاریزانێ باشە بۆ چ پلانێ باشە بۆ تیپەکەی نەک تۆ پلانێکت هەیە ئیتالیا لەوەتی هەیە لە کۆنەوە کە هاتووە بە پلانێک هاتووە ئێستا تۆ ناتوانانی بیگۆڕی بیکەی بە شتێکی تر لەبەر سەری لێ شێوە تیپە ئەو تیپە ئاسان ئەکەوێتە نییە بۆ هەڵبژاردە گێژاوێکەوە زۆر ئاسان یانی نییە. ئەکەوێتە پراندێلی سەری لێ گێژاوێکەوە شێوان بۆی کە بەڵێ ئەمەی بەڵێ بەسەرا بەڵێ دوو بەڵێ مۆندیال ئەو سەر بەسەر نەکەوی هاتووە دو دوو مۆندیال کۆنتی قۆناغی کە هاو لە کۆمەڵە بەڵێ نەکەوی ئێستا دوای تۆ 2016 تا ناتوانی ڕادەیە شتەکە ڕاست کردەوە. تۆ گۆڕانکاری کرد بەڵام ناتوانی وەکو پێویست یانی نەبوو کۆنتیش لە زۆر بژاردەی پێویستە یاریزانا کە غەڵەت بوو. بۆ نموونە ئەگەر ئیتالیا یاری دا یاری داخراوە کات و یاری ئەوە ئەکا ئەگەر تۆ وەر ئەتەوێ بیکەی بە جەماعی یا بیتەوێ بینێ ناتوانی بە بەردەوامی ئەو بکەی توانی جار جارە بیەیتێ ئەو پلانەشی بێیتێ لەبەرەی بزانی تا چەنێک یاریزانەکان هەزمی پێکەن بەس تۆ ناتوانی 90 خولەک 95 خولەک لە یاریەکا تۆ بە جەماعی یاری کەی لە کاتێکا تیپەکە و تاکیەکەی بەقوەتر بێ یانی مەبەست لە چیە یادگار لە پەیوەستی کاری کەرەوە بە ڕاهێنەرایەتی کاتی کاری بەرنامەکە بەرەو ڕاهێنەرایەتی زۆر کۆتایی مهمە. ئەڕوا پەیوەستی کەنەوە بەسەر فەڕەنسا و بەڵام من لەسەر ئیسپانیا و ئیتاڵیا بە سەرنجی خۆم بەلجیکا باس لەبەرئەوەی منی مانچینی لە دوای ئەوەی کە ئیتاڵیا نەگەیشتە. مۆندیالی 2018 ئەوە بەرامبەر سوید هەموومان ئەزانین پێویستی بە بردنەوە بوو بەڵام ئیتاڵیا زۆر بە ئاسانی تۆپی لەدەست دەیا ئیتاڵیا لە ڕووی هێرشبەرییەوانێ کەموکورتی زۆر بوو ئێستا مانچینی کە ئەیبینین متمانەی بۆ هەموو یاریزانەکان دروست کردووە لە غیابی بۆنۆچی و کلینیا بە ئەکێربی و باستۆنی یاریەکات و زۆر باشیش یاریەکات و لە هێڵی ناوەندا پشت بە بارێلا ئەبەستێ هەتا کۆمەڵی یاریزانی لاو ئێستا زۆر بە شێوەیەکی پێکهاتەیەکی دەستەجەمعی زۆر باشیان زۆر هەیە باش ئیتاڵیا. یاریەکەن لە ڕووی هێرشبەریوانی ئەم هەڵبژاردەیە بەرەو پێش چوو وای لێهاتووە زۆر بە قورسی تۆپ لە دەست دەدا یەکێ لە خاڵە بەهێزەکان کە ئەیبینم سەرکردایەتیکردنی بیلۆتیە بۆ هێرشبەری یانە هەڵبژاردەکە پێم وابێ کوالیتی ئەم یاریزانە بۆ هەڵبژاردەی ئیتاڵیا دروستە زۆر گونجاوە بەراورد بە ئیمۆبێلی کە ئێستا ئەم دوو هێرشبەرە هەن لە ڕاست. لە ئیتاڵیا و لە گۆڕەپانەکەیا ئەمانی کردووە کاری زۆر باش کرد نا باقی ئەوانی دیکە من پێم وابێت چێزا یاری بکە یاخود ئینسینی جیاوازی کەوتۆ دروست ناکە بێرانسکی یاری کە یان دۆمینیک بێراردی جیاوازیەکی ئەوتۆی نیە وایە. تەنها گونجاندنیانە لەگەڵ بیلۆتیە ڕاست. بۆیە پێم وابێ کاری سەرکەوتووی مانچینی تا ئێستا باش بووە زۆر بەڵام باش. ئایا ئەتوانێت لەمە باشتری ئەگەر بکات من سەیری ئەمە کە تۆ قسەیەکی ئەگەر دیکەیە. هەنگاوەکانی ئاوا بەو شێوازە سەرکەوتووە و گەیشتووە بەوە یانی ئەرێ بێ چاوەڕێی پەیوەندی بە پاشەڕۆژێکی خولەکەشەوە هەیە باشی لێ چونکە خولی ئەکەی. ئیتاڵیش دوو سێ وەرز سەرنجتان دەبێت لەسەر تا فەرەنسا و ڕادەیەک باشتر بەلجیکا بۆ خولی ئیتاڵیش فەرەنسا و بەلجیکا تۆ و خۆ لە سێ هەڵبژاردەکەی تر. هەڵبژاردەیەکەوانێ فەرەنسا گفتوگۆکە دەست پێ هەر بکەین. یەکسەر بەوە دەست پێکەم یانی هەر قسەی کۆتاییشم بێ لەسەر سێ هەڵبژاردەکە لەبەوەی دەرفەت بەم بەوە کاتی بەرنامەکە بەرەو کۆتایی ئەڕوا پێم وایە دیشامپ ئەیەوێ ئەوە بسەلمێنێ کە مۆندیالی 2018 هێندە بە سانایی ناوە بۆ فەرەنسا بۆی کە ڕەخنەیەکی زۆری لێگیرا پاش ئەوەی نازناوی مۆندیال هێنا ئێستە دیشامپ ئەیەوێ ئەوە بسەلمێنێ بۆیە هاو فەرەنسای بە شێوەیەکی تر ڕێکخستەوانێ پاش ئەوەی نەیشن لیگ وەکو پێویست نەبوو لە نەیشن لیگ ڕابردووە ئەم نەیشن لیگە گرنگیی ئەوتۆی پێیە تەنانەت بردنەوەی لە ناو پرتوگالە لە کاتێکا ئەمە زۆر زۆر گرنگ بوو بۆ فەرەنسا بۆی کە بتوانێت دەرفەتی گەیشتن بە قۆناغی داهاتوو بەدەست بێنێ لە بەرەی پێشتر شکستی هێنابوو دیشامپ ئێستە ئەیەوێ ئەوە بسەلمێنێ بۆی کە فەڕەنسا گەڕاوەتەوە لوتکەی ئەوروپا نەک ئەوەی مۆندیالی 2018 لە غیابی گەورەکانا جیاوازی هەیە لەگەڵ 2018؟ بەدەستیەنایە ئەیەوێ ئەوە بسەلمێنێ فەڕەنسا من پێم وایە یەک ئاستە بە هەمان شێوەی 2018 من پێم وایە مۆندیالی 2018 ڕاستە دەرفەتەکان لەبەردەم فەڕەنسایە هەلەکان قۆزرا ئیتر زڕوفی دەرکردنی یەکێ ئەڵمانیا لە و ئەستێرەکانی سەرنەکەوتنی ئیتاڵیا 2018 و جیرۆ بوو کە سەرکردایەتی تا ئێستەش تاکتیکی تەکتیکیترین ئەکرد. تەکتیکیترین یاریزانی بەڵام جا بە جار دیشامپ ئەیبینی ژیرۆدا مارشیال خەریکە لە پێگەکەی بەڵام داگیر زەرەرەکا ئەکات. بە مارسیاڵ بێ زەرەرەکا لەبەرئەوەی مارسیاڵ ناتوانێت تەکتیکا ئەو یاریزانێکی مەهاریە ئەوەش قوڕی کردوە بەسەری مانچستەر یونایتد کە مارسیاڵ ناتوانێت تەکتیک جێبەجێکا لە ساحەیە تەنها مەهارەی خۆی پێشکەشەکا وەکو بەلجیکا بەهەمان شێوە مارتینێز پێم وایە ئەیەوێ بۆ هەمووانی بسەلمێنێ کە بەلجیکا بەرەو ڕیزی گەورەکانی ئەوروپا هەنگاوەنێ ڕاستە ئامانجەکەی ناپێکێ بەڵام بمانەوێ و نەمانەوێ بەلجیکای بەرەو بەڵام گەورەکردنێکی چانسیشی هەیە باش بردووە. یانی تۆ دیبرۆین لە مانچستەر سیتی یاریەکە لە ژێر سەرپەرشتی ڕاهێنەرێکی تاکتیکیە لۆکاکۆ چۆتە لای کۆنتی واتا بەڵام هەیە هەیە یاریزانەکانی و بە گشتی یاریزانانیشی لەبەر دەستە و ناتوانێت بە شێوەیەک سوودیان لێ بەڵام وەربگرێت. مانەوەی خۆشی لەگەڵ هەڵبژاردەکە هۆکارێکە بۆی ئەمە کە هۆکارە بۆی کە بەڵێ مارتینێز کارێکی ڕاست دەکات لەگەڵ بەلجیکایە بۆیە لەو پێگەی خۆیان بەردەوام بێت. ئیسپانیا وەکو ئیسپانیا باشترین بژاردە بووە کە لویس ئینریکیان گێڕایەوە ڕاستەوخۆ بۆ ڕانەرایەتی هەڵبژاردەکە، لەبەرئەوەی بمانەوێ نەمانەوێ ئینریکی یەکێکە لە هەرە ڕانەرە باشەکان کە گونجاو بێ بۆ هەڵبژاردەی ئیسپانیا یانی تۆ بۆ لە تۆپی یادگارە ئیسپانی. پرسی لە یادگارە پرسی لەوەی بەدیلی ئەڵمانیا کێیە تەکتیکی ئەڵمانی زۆر ڕاهێنەر دەرفەت هەیە بەدیلی لۆڤ بن بەڵام تەکتیکی ئیسپانیا کەمن ئەو ڕانەرانەی کە بتوانن تەعامول لەگەڵ هەڵبژاردەی ئیسپانیا و پێکهاتەی ئیسپانیا بکەن. یەکێک یانی ئیلا ئەبێ ئەو ڕانەرەی کە یەتە هەڵبژاردەی ئیسپانیا پشت بە هێرشبەری وەهمی ببەستێت. پاشەکشەی ڕیاڵ و مۆراتاش تا ئێستا ڕاست حەربە نییە، پاشەکشەی ڕیاڵ و بەرشە هێرشبەری کاریگەری وەهمییە. لەسەر ئیسپانیا بێت؟ بڕوا ناکەم بەو شێوەیە هەیبێ، ئەیبێت بەڵام بەرشەلۆنە و ڕیاڵ مەدرید کوا ئێستا پشت بە یاریزانی ئیسپانیا ئینگلتەرا بەستن؟ بچیە سەر ئینگلتەرا کاتەکە زۆر کەمە یەکە ماوە ئەیمە کاک یادگار قسەی کۆتایی بکە لەسەر ئینگلتەرا. ئینگلتەرا ساوسگێت ئەوەی کە هێنای تا ئێستا مفاجە بوو تا ئێستا ئەڵێ مفاجەیە یانی ئەوەی کە لە یانی مۆندیالا کە دوایە گەیشتە چواری ئینگلتەرای لەگەڵ چواری هێنا لەگەڵ فێردیناند و لەگەڵ جۆن تێریان ئەیتوانی عەینن عەینن شتە پێم وایە ساوسگەیت تەنها مفاجەیە بوو ئینگلتەرای 2018 بردەوە ئینا ئینگلتەرا لە تەکتیک و شێوازی یاریکردنیا بەرامبەر بەلجیکا وەکو ڕەزیل بوونێک ڕەزیل بوو بەرامبەر بەلجیکا. کاک یادگار چیت هەیە لەسەر باقی هەڵبژاردانەی کاک محمد قسەی لەسەر کرد سەرنجی کۆتایی با لای تۆ بێ من هیچی لەسەر ناڵێم من لە بەرنامەکانی داهاتوورا دەرفەتمە بێت بەڵێ قسەی لەسەر سپاس بکەم وەڵا سپاس. بە شێوەیەکی گشتی من پێم وایە هەم ئیسپانیا بەم سەرکەوتنەی لە ئەڵمانیا توانێ ئینریکی متمانەیەکی زیاتر بەدەست بێنێ بۆ خۆی و بۆ یاریزانەکانی و تەنانەت یاریزانەکانیشی بەڕاستی تۆ بە شەش گۆڵ لە ئەڵمانیا بەریتەوە خۆی خاڵی خۆیان بەهێزی متمانەیەکی ئیسپانیا چی گەورەیە. بوو لەو یارییە یانی بەگەر. خاڵی بەهێزی ئیسپانیا لاوازی ئەڵمانیا بوو لە پێک لە ڕووی یاریکردنەوە. واتە لاوازی ئەڵمانیا هۆکار بووی کە ئیسپانیا مورتاح یاری کات. بەڵێ مورتاح یاری بکات جینا خۆی ئەگەر سەیری سێ چوار یاریەکەی پێشووی ئیسپانیا بکەی ئەمان بینی بەو شێوازە نییە کە بەڕاستی بڵێ ئیسپانیایەکی گەورە بینین یان نەخێر گۆڕانکارێکی بەڵام ئەم بردنەوەیە دەرفەتێک هەیە بە ئینریکی و بە یاریزانەکانی کە متمانەبوون بۆ گێڕانەوە بۆ خۆ زۆر گرنگە لە بۆ یاریزان و بۆ هەڵبژاردە. بەڕاستی من پێم وایە ئیسپانیا توانێت سوود لەم گەیشتنە لەم بردنەوە گەورەیە و گەیشتن بە چوارگۆشەی زێڕین ببینێ بۆ ئەوەی کە بگەڕێتەوە ڕیزی گەورەکان. سەبارەت بە بەلجیکا من پێم وایە بەلجیکا ساڵ بە ساڵ باشترە بێ چ لە ڕووی کوالێتی یاریکردنیەوە چ لە ڕووی یاریزانەکانیەوە چکە وەکو کاک حەمە ئاماژەی پێکرد یعنی یاریزانەکانی لە لای خۆشە لەلای کۆمەڵێ ڕاهێنەرن لە یانەکانا بەڕاستی ئەم ڕاهێنەرە ئیسپانیەش توانیوێتی گەورەترین سوودیان لێ وەرگرێ بۆ هەڵبژاردەکەی من پێم وایە بەلجیکا بەرەو لووتکە هەنگاوەنێ بەڵێ فەرموو. لەسەر فەڕەنسا یەک لەسەر خولەکمان ماوە. فەڕەنسا لە فەڕەنسا من پێم وایە چۆن لە 2018 هاو بەو شێوەیە منیش هەر وەکو قسەکەی کاکە حەمە وتی هەر بەو شێوازە ئەیبینم هەر عەینەن فەڕەنسای 2018 زیاتر دیشان بەیەوێ سوود لە تواناکان و تەکتیکی جیرۆرد و کۆمەڵە یاریزانی بە ئەزموون وەرگرێ لەگەڵ ئەم یاریزانە لاوانەی کە لە یانەکانی چی خولی فەڕەنسی یا ئەوانەی ترا دەرەکەون یان هێنێ بیانکا بەڵام گەیشتنی بە ڕاستی بە قۆناغی چوارگۆشەی زێڕینی نەیشن لیگیش پێم وایە دەرفەتێکە بۆ دیشان زۆر بە کورتی لەسەر پرتوگال دەستت خۆش بێ. پرتوگال بەڕاستی تیپێکی زۆر باشی هەیە و ڕاهێنەرەکەیان یانی ئیستیقرار بوون لە لە دەستەی ئیدارەی ڕاهێنەرایەتی تیپەکە زۆر گرنگە. ئەستێرەشی بۆ پێگەیشتووە، بەڵێ جواو بەڵێ فلێکس، بەڵێ من پێم وایە دیگۆ من جۆتا. پێم وایە جاران ئەمان بینی بەس کریستیانۆ ڕۆناڵدۆ قیادەی پرتوگال کا بەڵام ئێستا بەبێ کریستیانۆ ڕۆناڵدۆش کە ئەگەر یاریش نەکا کۆمەڵە یاریزان هەیە توان قیادەی پرتوگال کەن بۆیە کەواتە ئەنجامەکانیشی ئەومان پێ. دەستت خۆش بێت کاک ئەبرار. ئەزیزانم هاتینە کۆتایی ئەڵقەی ئەمجارەش سوپاس بۆ بینەریتان تا بەرنامەی داهاتوو بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ. کاک مستەفا.